تا دێت بەهۆی زۆربوونی ژمارەی دانیشتوان بەتایبەت سەنتەری شارەکان خواستیش لەسەر کڕینی ئۆتۆمبێل زیاترە بێت، هەربۆیە ڕۆژانە گوێبیستی دەیان ڕووداوی هاتوچۆ ئەبین، بەداخەوە بەشێکی زۆر لەم ڕوودانە بەهۆی سەرپێچیکردنە لە ڕێنمایەکانی هاتوچۆ و دواجاریش بەهۆی ئەم ڕووداوانەوە ڕۆژانە چەندی کەس گیان لەدەست دەدەن یان ئەگەر واش نەبێ دەبنە کەسێکی خاوەن پێداویستی تایبەت. سەبارەت بە ڕێنمایەکانی هاتوچۆ بە هۆشیارکردنەوە ی خەڵک سەبارەت بە شۆفێری و ئاگابوون لە کەموکورتیەکان ئەم بەیانیە بەڕێز فازل حاجی گوتەبێژی پۆلیسی هاتوچۆی هەولێر میوانی ئێمە بێت. بەخێر هاتی. بژی سپاس دەکەم. پێش هەموو شتێک هەرچەند ئامارێکی ناخۆشە بەڵام بزانین لە ماوەی ئەم شەش مانگی سەتای ساڵ تا ئێستا لە ناو مانگی حوتین ئامارەکان چیمان پێڵن سەبارەت بە ڕووداوەکانی هاتوچۆ؟ بەداخەوە ئامارەکان هیچ کات دڵخۆشکەر نین یعنی نەک تەنها لە ئێرە بەڵکو دەتوانم بڵێم لە هەموو جیهان یعنی ئێستا یەکێک لە هۆکارە سەرەکیەکانی مردن و یاخود کەوتنەوەی زیانە گیانیەکان و زیانە مادەکان ڕووداوەکانی هاتوچۆیە ئێمە ئامادەکاریمان کردووە لە بۆی کە هەر لە کۆنگرێژ ڕۆژنامەوانی زیانەکان و ڕووداوەکان ڕابگەێنین بەڵام تاکو ئێستا بووی بۆ یعنی نامانێت لە باشە بەس بە بەراورد بێت بە گشتی بە بەراورد دەتوانم بڵێم لەگەڵ پارساڵ لەوانەیە لە هەمان ئازدا بێ ئەگەر کەمتر نەبێ زیاتر نییە بەڵام ئێمە وەکو هاتوچۆ ئەگەر تەنانەت یەک ڕووداویش بکەوێتەوە هەر دەبێ بڵین زۆرە چونکە هەر ڕووداوێک کە دەکەوێتەوە دائیمەن زیانی گیانی یەکەم شت دەبێت کە دەکەوێتەوە کە قەرەبووی ئەو زیانش قەت ناکرێتەوە یعنی کاتێک کە هاوڵاتیەک شوفێرێک سەرنشینێک پیادەیەک کە خوێن لە پەنجەیەکی دێتن ئەوە قەت تەعویز نابێتەوە گەر بێنە سەر زیانە مادیەکانیش بێگومان هەر ڕووداوی چات چۆکە دەکەوێتەوە بە دەیان و بە هەزاران دۆلار زیان لە مڵک و ماڵی گشتی و تایبەت دەدات. باشە کاک فازل ئەوەی کە ئێستا سەرەتا باسم کرد وتم تا دێت ژمارەی ئۆتۆمبیل زیابێت ژمارەی دانیشتوو زیابێت ژمارەی ئۆتۆمبیلیش لەگەڵ ئەوەیە زیابێت ڕەنگە هەندێ ماڵ هەیە دوو ئۆتۆمبیل سێ ئۆتۆمبیلی هەبێت خۆیان چوار کەس بن ئۆتۆمبیلێکی زۆر هاوردە ئەکرێت نرخی ئۆتۆمبیل تا ڕادەیەک باشە ئۆتۆمبیلی مۆدێل بەرز لە کوردستانە هەیە ئەمانە مووی ئەبێنە هۆکار بۆی کە خەڵک زیاتر ئۆتۆمبیل بکڕێت. بەخۆی ئێستا بێ سەر ژمارەی ئۆتۆمبیل لە هەرێمی کوردستان ژمارەیەکی تەندروست نییە بەڕاستی وەکو زیاترە لە ژمارەی دانیشتوو. یعنی زۆر زۆر زیاترە لە احتیاجاتی پێویستیەکەی کە دانیشتوو هەیە. یعنی ئێستا ماڵ هەیە دەبینی ژن و مێردێکن دوو کەس دوو سیارەیان هەیە لە بۆ داوام پێ دەچن یعنی چوار کەسن چوار سیارەیان هەیە بۆیە دەچێت ئێستا دەبینی طبعا ئەو حاڵەتە زۆر لە کۆڵانەکان بەدی دەکرێت کە شەوانە لە کۆڵانەکان دەڕۆی کە خەڵک ناو ماڵەکانی خۆیەتی لە ناو کۆڵانەکان کە ڕیزێک ئۆتۆمبیل لەو بەرەوەستاوە ڕیزێک وەستاوە لەو بەر لە ناوەندەکەی ناتوانانی بڕۆی یعنی هەمووی داخراوە هەموو شوێنێک داخراوە یعنی ئێستا ئەمە ئەوەی لە هەولێر تۆمار کراوە ملیۆنەک و 50 هزار و کەسرمان هەیە ئەگەر دانیشتوانی شاری هەولێر بە میوانەکە و بە خەڵکەکەوە بە هەمووی حسابی لە بۆ بکەیت لەوانەیە بڵێن دو میلیۆن کەس بێت واتە ئێمە لە بۆ هەردوو هاوڵاتی ئۆتۆمبیلێکمان هەیە جا کێشەکە لەوەدا ئەو ملیۆن و 50 هزاری کە هەمانە سەرجەمیشی هەمووی بێکەوە لە کاتژمێر هەفتی بەیانیەوە لە کاردا ئیش دەکات تاکو دەتوانم بڵێم دوانزەی شەو بۆیە بە بەردەوام قەرەباڵغی دروست دەبێت ڕووداوەکانی هاوچۆ دەکەوێتەوە گرژی و ناخۆشی پیسبوونی ژینگە جۆرەها شت دەکەوێت باشە کاک فازل کاتەوە بێت هیچ پلانێک هەیە لەلایەن بەڕێوبەرایەتی هاتوچۆوە بۆی کە کۆنتترۆڵێکی ئەم دۆخە بکرێت و ئەوەندە ئۆتۆمبیل زیانەکات و ئەوەندەش ڕووداوەکان زیانە بن و زیانە پلانێک تەنها بە هاتوچۆ ناکرێت ئێستاوەی کە هەیە ئەوەی ئەمە ئاگادار بین هێنانەکای گواستنەوەی گشتی زۆر لە ئاردا زۆر کاری لەسەر دەکرێتن ئەوە لەوانەیە تاکە بەدیل بێ و باشترین بەدیل بێ ئەگەر ناهیچ شتێکی تر بەدیل نییە بڵێ هاوردەکردنی ئۆتۆمبیل ڕابگری ئەو بەدیل نییە چونکە لەبەر ئەوەی بازارەکە خۆت زانی بازار پێ دەوترێ عرض و تەڵەب کاتێک کە تەڵەبی لەسەر هەبێتن شەریکات ئۆتۆمبیل دێنێتن بەڵام ئەگەر بێت و تەڵەبی لەسەر نەبێتن هاوڵاتی داوێنەکە بێگومان شەریکاتش خۆ لە خۆی ئۆتۆمبیل ناینی جا کاتێک کە بەدیل هەبوو بۆ هاوڵاتی لە بۆی کە ئۆتۆمبیل بەکارنێنێتن لە بۆ نمونە ترام هەبێ میترۆ هەبێ پاسی مۆدێر نەبێتن من لە بۆ نمونە ئێستا بەیانی کە لە ماڵەکەی خۆم هاتم لە ڕێگای بنەسڵاوێ تاکو ئێرە ئەگە بزانم پاسێکی مۆدێرنێ بە هەمان ئەو کاتە دەمگەێنتە ئێرە من ئامادەنیم بۆ ئۆتۆمبیلی تایبەتی خۆم بێم بە هەمان شێوە قوتابیەک یعنی ئەگەر سڕ بزانن لە بۆ نمونە لە شاوێسەوە لە بۆ ڕێگای کەرکک لە بۆ زانکۆ کە دەچێتن پاسێک هەیە لە کات و شوێنی دیاریکراوی خۆی و بە کولفەیەکی هەرزانتریش دەگەینێتن من لە بڕادانم بچی ئۆتۆمبیلی تایبەتی خۆی بەکاربێنێت و خۆی تووشی ئەو کێشەیە بکاتن جا ئەو تەنها بە پۆلیسی هاتوچۆ ناکرێت یانی دەبێت پلانێکی تۆکمەی دەوێتن چونکە زۆر جار خۆستەمە هۆی گواستنەوە بە کۆمەڵ هەشمانە کۆستەرەکان لە بۆ نمونە پاسەکان بەڵام لەبەرەوەی باش ڕێک نەخراون ئیشەکانیان باش نییە بۆیە نەبوونەتە ئەو بەدیلە فەعالە لە بۆی کە دەوری ئۆتۆمبیلی تایبەت نێڵن. باشە یەک شتێکی دیکەش هەیە هەندێک جاریش کەم و کورتی لە خودی هاوڵاتیانە کە کەم و کوڕیان هەیە لە ڕووی بە کولتور نەکردنی پاسکیل سواری ڕەنگە زۆر وەکو هەر وڵاتێکی پێشکەوتووی جیهان هەمیشە ئەڵێن ئەڵێن پێشکەوتن بەوە نییە کە تۆ زۆرترین ئۆتۆمبیلت هەبێ ئەوە چین و یابان و ئەو وڵاتە هەرە پێشکەوتوەکان زۆربەی زۆریان بە پاسکیل هاتوچۆکەن تا چەندە گرنگە کە بە کولتور بکرێت کە خەڵک پاسکیل بەکار بهێنێت. خۆی پایسکل مۆپید یاخود پایسکلی شەحن یان تەنانەت ماتۆرسکیلی بچووک ئەوانە لە زۆر لە وڵاتان بوونەتە بەدیلی ئۆتۆمبیل شتێکی زۆر باشە بەڵام لە وڵاتی ئێمە نەبۆتە کولتور یعنی بەکارهێنانی پایسکل نەبۆتە کولتور بێجگە لەوەش لەوانەیە دابین نەکردنی شوێنی تایبەت مەمەڕاتی تایبەت لە بۆ پایسکل لەوانەیە ئەوەش هۆکارێک بوو ئێستا هەرچەند ئێمە لە چەند شوێنێک لە هەولێر بەدەست خۆشیەوە شارەوانی چەند شوێنێکی دیاری کردووە و چەند شوێنێکی تریشمان دیاری کردووە لە بۆی کە کار لەسەر بکەین کە مەمەڕی پایسکل دروست بکەین ئەوە کاتێک دروست بکرێتن بێگومان دەبێتە شتێکی باش بەڵام ناکرێت من لە بۆ نمونە هاوڵاتێک بڵێم هانی بدەم کە ئێستا شوێنی کەناڵ 24 بڵێم تۆ لەسەر شوێنی دامەکە لەسەر 6 متری بێتن منیش شوێنی پایسکردن لە بۆ دیاری کرد بە مەمەڕ تاکو 100 متری لە دوای ئەوە نەبێتن یعنی کاتێک کە مەمەڕێکی تەواو ڕێگایەکم لە بۆ دیاری نەکردبێتن بە درێژایی ڕێگایەکە و هاوڵاتی بزانانی ئیسیفادە لێ دەکاتن بێگومان نابێ ئەوە ئێستامە هەمانە سەر شوێنێکی بچووک بچووکمان هەیە بەڵام پێویستەوان هەموو بەیەکەوە گرێ بدرێت و چۆن دەڕێی تۆڕێکی گەورە دروست بکرێتن بێگومان ئەو کاتە لەوانەیە خەڵک هەم لە بۆ خۆشی خۆی هەم لە بۆ وەکو وەرزشی هەم لە بۆی کە لەوانەیە بە ئاسانتریش بیگەێت چونکە زۆر زار قەرەباڵغی شەقامەکان وا دەکاتن پایسکرێت هەندێک جار تەنانەت پیادە ڕۆک لەوانەیە لە ئۆتۆمبیلەکە خێراتر بکات. تێچوویەکی کەمتریشی تێ بێگومان باشە. کاک فازل لە ڕووی پێدانی مۆڵەتی شۆفێریەوە تا چەندە ئێستا پێدانی مۆڵەتی شۆفێری ڕێکارەکانی توندتر کراونەتەوە یاخود ئەگەر ئەو کەسانی کە مۆڵەتی شۆفێری وەرەگرن تا چەندە بەڕێوەبەرایەتی هاتوچۆ کارێک ئەکات کە سمیناریان بۆ بکاتەوە خولیان بۆ بکاتەوە پێش ئەوەی کە بچنە سەر شەقامەکان بە تەواوەتی هەموو ڕێنمایەکانی ئێستاوە هەیە ئێستا مەخۆ هاوڵاتی بەر لەوەی کە بچێتن لە بۆ ترای عملیەکان ئێمە اختیباری ئیشارە میکانیک هەیە بێر لەوەش محازراتمان هەیە بە تابەتی لە بۆ کەسانی کە نەخوێندەوارن ئەوانە لە نووسینگەکان محازراتیان هەیە چەند ئەفسەرێکی هاتوچۆ تەرخان کراون ئەوانە لە بۆ ماوەی هەفتەیەک دەچن ئەو کەسانە محازراتیان لە بۆ دەرێنەوە مەسەلەن ڕۆژێک فێری هێماکانی هاتوچۆیان دەکەن ڕۆژێک فێری بنەماکانی هاتوچۆیان دەکەن ڕۆژێک فێری پێشینەکانی هاتوچۆیان دەکەن هەموو شتێکی هاتوچۆیان فێر دەکەن لە دوای ئەوەش تاقیکردنەوەیان پێ دەکرێت بزان ئایا ئەو محازرانە هیچ کاریگەری هەبووە لەسەریان بێگومان ئەگە و تاقیکردنەوەی نەزەریە ئەو کەسەری دەرنەچێت واتە لەو محازراتانە ئیسیفادەی نەکردە بۆیە دەبێت دووبارە بیکاتەوە لە دوای ئەو ئەنجا دێتە سەر تاقیکردنەوە عملیەکان ئێمە ناڵێن تاقیکردنەوە عملیەکانمان شێوەیەکی ستانداردی جیهانی هەیە کەم و کوڕی هەیە بەڵام هەر باشترە لەوەی کە ئەو شێوازی پێشتر کاری پێ دەکرا چونکەوەی ئێستا کاری پێ دەکرێت لە بۆ نمونە لە بەڕێوبەرایەتی هاتوچۆی هەولێر یعنی سیستەمێکە ئەلکترۆنیە ئەو ئەفسەرە یاخود ئەو کارمەندێک کە لەوێن درێ ناتوانێت یارمەتی و هاوڵاتیە بداتن لە بۆی لە بۆ نمونە بێوە ناجیحی بکواتە واستە واستەکاری تێدا نییە دەبێ ئەو کەسە بە توانای خۆی دەربچێتن بێجگە لەوەش ئێمە لە تاقیکردنەوەکە لە ترایەکە کە دانراوە دەتوانین بڵێن زۆربەی هەرە زۆری ئەو مانۆرانێک کە شوفێر لە شەقام تووشی دەبێتن و پێویستە بە زیرەکانە مامەڵی لەگەڵ بکاتن لەو تاقیکردنەوەندا کۆکراوەتەوە. باشە یەکێکی دیکە لە ئەو هۆکارانەی کە ڕووداوەکانی هاتوچۆی زیاد کردووە دروستە کە تیژ لێخوڕینە بەڵام یەکێکی دیکە لەوانە بەکارهێنانی مۆبایل و گرتنی ڤیدۆ و سناپ چات و ئەوانەیە تا چەندە پێبژاردن و سزاکان جێبەجێ ئەکرێن بۆ کەسانی کە ئەم جۆرە کارانە ئەکەن؟ بڵێ طبعا خۆی هەڵە تێگەیشتێک یاخت هەڵە لێکدانەوەیەکەیە دایمەن دەڵێن تیژڕۆیی هۆکاری سەرەکی بوو لە بۆ ڕووداو تیژڕۆیی لەوانەیە زۆربەی هەرە زۆری حاڵەتەکان هۆکاری سەرەکی نەبێت سەرپێچیەکی ترە بەڵام کاتێک کە اقتران دەکرێتن بە تیژڕۆیی گەورەی دەکا واتە دەوری تیژڕۆیی لێرە تەنها ئەوەیە کە کارەساتەکە گەورەتر دەکا ڕووداوەکە گەورە دەکاتن ئەگەر نا لە بۆ نمونە ئێستا شوفێرێک کە لەسەر چرای سوور لە traffic light ناوەستێتن شوفێرش لە چرای سەوز دێتن ئەگەر بێت و ئەو شوفێری کە لە چرای سوور ناوەستێتن خێرایەکەی کەم بێت ئەوەی لە سەوز کە دێ لەوانەیە کە پێکدادان دروست دەبێت لە نێوانیان پێکدادانێکی ئاسایی لەوانەیە زیانێکی مادی زۆر کەمی لێ بکەوێتەوە بەڵام هەر ئەو شوفێرە کاتێک کە بە خێراییەکی زۆرەوە دێتن لە سوور دەدات و ئەوەی کەشیان لە سەوزەکە کە دێتن کە پێکدادانەکە دروست دەبێتن لەو حاڵەتە زیانی گەورە دەکەوێتەوە واتە دەوری تیژڕۆییەکە لێرە چی دەبێتن تەنها گەورەکردنی زیانەکان دەبێت بەڵام هۆکاری سەرەکی چییە سەرپێچیەکە زۆربەی هەرە زۆری جارەکان دایما سەرپێچی بوونی لە سزا و پێبژاردنەکانە بۆوانی کە ئەو کارانە ئەکەن ئەمە بینە سەر سزا و پێبژاردنەکان طبعا ئێستا یەکێک لەو دیاردانێک کە بەڕێز باس کرد سناپچات و بەکارهێنانی مۆبایل لە کاتی لێخوڕین طبعا دەتوانم بڵێم مەترسیدارترین شت ئێستا کە لە پرۆسی شفێری هەیە مۆبایلە چونکە بزانە ئەو مۆبایلە من کاتێک کە بەکاری دێنم بە چاو تەمەشی دەکەم دەستێکشم پێوە مەشغولە کاتێک کە قسە دەکەم گوێشم پێوە مەشغولە واتە هەموو هەستەکانم بۆ مۆبایلەوە مەشغولە و کاتێک بزانە جیاوازی سناپیش چییە حتمما سناپت کردووە کە مۆبایل بەکاربێنی ئەوە مۆبایل بەکاردێن بەڵام کە سناپ کەوا دەکەی وانە لە کاتی مۆبایل بەکارێنانەکە لەوانەیە چاوێک لەسەر ڕێگابی بای ئەوەشت دەبینی بەڵام لە سناپەکە ئەوەش نابینی چونکە وا دەکەی واتە چاو لەسەر ڕێگاش نەماوە ینی کۆی ئەو شتانە ئەوە مەترسیدارتریشی دەکاتن بۆیە ئەوە گەورەترین دوژمنە لە کاتی لێخوڕین بەکار بێتن وا پێویست دەکاتن وا پێویست دەکات لە ڕووی بڵێن تەندروستی و سەلامەتیەوە کە بتەوێت مۆبایل بەکاربێنی ئەگەر لە ڕێگا بووی مۆبایل حالەتێک زەرور و بەکاری بێنی بڵین جواب دەیتەوە دەتوانین لا بدەیتە لایەک لە شوێنێکە وەستان تایدا قەدەغە نەبێتن مۆبایلەکە جواب دەیتەوە ئەگەر نا زانیت پێویست ناکاتن جواب دەیتەوە با مۆبایلەکە لێبداتن بەڵام خۆشی هیچ خۆشیەکی تێدانی هیچ هوەرێکی تێدانە کاتێک سناپ دەکەی بەداخەوە ئێستا ئێمە ئەوانەی یوتیوبەرەکان و یاخود ئەو کەسانێک کە بوونەتە کەسانی لە ناو سۆشیال میدیا ئەوانە وێنەیەک یاخود نمونەیەکی زۆر ناشرین ئێستا بوون بوونەتە نمونەیەکی ناشرین لە بۆ هاوڵاتیان یاخود هاندەریانن لە بۆ ئەوی کە ئەو جۆرە سەرپێچە بکەن چونکە خۆیان لە کاتی لێخوڕین مۆبایل بەکاردێن و سناپ دەکەن ئەوە هاندانێکی ناڕاستە خۆ دەبێتن کە بە هاوڵاتی دەڵێن تۆش ئەو شتە بکە کاتێک ئەو شتەش دەکەم بێگومان تووشی ڕووداوی هاتوچۆ دەبنەوە و ئێمە حاڵەتمان بووە قەناعەتە بێ ڕووداوێکمان بوو ڕۆژێک لەسەر شەقامی 120 متری سایەقی تانکەرێک خۆی بە کرێکارێک دادا کە کرێکارەکە خەریکی پاکردنەوەی شەقامی 120 متری بوو لە لێکۆڵینەوە دەرکەوت ئەو شوفێرە ئەو کەسەی نەبین طبعا شەقامی 120 متری کاتێک کە نەفەر دەجوورێتەوە لە پێشت زۆر بە جوان دیارە چونکە پێی ئەوەی کە شەقامەکە پیادەی تێدانی و مەدای بینینی باشە وتی من خەریکی سناپکردن بوو لەبەر سناپکردنەکە نەفەرەکەی نەبینی خۆی پیاکێشا جا دەتوانین بڵێن لە هەموو شەقامەکان ئەو دووبارە دەبێتەوە ئەو حاڵەت. بەڵێ بەو هیوایی کە جارێکی دیکە بیوانی ئێمە بوویتەوە باسمان لە ئامارەکان کرد بڵێن بەراورد بە ساڵەکانی دیکە زۆر کەم بۆتە چکۆ ئاستی هۆشیاری هاوڵاتیان بەرز بۆتەوە زۆر سپاس بۆ بەڕێزت فازڵ حاجی گوتەبێژی پۆلیسی هاتوچۆی هەولێر ئەم بەیانیە لەگەڵ ئێمە. سپاس.